شەوی یەلداویە یاو دەی جوورم شەو شەوی یەلداویە یاو دەی جوورم شەو کە دیدەم دوور لە تۆ بێنوورم شەو دڵم وەک حاوکمی مەعزوولە قوربان خەڵاوتی وەسڵی تۆی مەنزورم شەو دڵیش ماو یل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕەمیدە و دوورە ئەم شەو کە تۆی شای کەچکولاو هی دیدەمەستان کە تۆی شای کەچکولاو هی دیدەمەستان چ باوکم قەیسەر و فەخفورە ئەم شەو لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوت لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوت هەمیشە واویە یاو مەخمورە ئەم شەو سروشکم نەقشی چاوی تۆ دەکێشێ جێگەم سەرداوڕەکەی مەنسوورە ئەم شەو مسڵمانان دەپرسن حاوڵی ناولی لە کونجی بێکەسی مەهجوورە ئەم شەو لە کونجی بێکەسی مەهجوورە ئەم شەو دەست خۆش بێت سڵاو لا بینەرانی خۆشەویستی کەناڵی دیمەن خۆشحاڵم لا شعرنامەیەکی تایبەت لە شەوی یەڵدا بوومەتەوە میوانی ماڵەکانتان ئەمڕۆ پرۆگرامێکی تایبەت لە شعرنامە پێشکەش بە ئێوەی دەکەین لا شەوی یەڵدا کە شەوێکی تایبەتە و لا زۆر شوێن یادی ئەکرێتەوە لە نێو گەلوونەتەوەکاندا بە شێوازی جیاجیا یادی دەکرێتەوە ئەمڕۆ ستۆدیۆی شعرنامە جیاوازە و کۆمەڵێک میوان و کۆمەڵێک ئازیز لێرە ئامادەن دەمەوێت بە خێراتنیان بکەم سەرەتا پیاوێکی نیشتیمان پەروەر پیاوێک هەمیشە بە جوانی دەمێنێتەوە پیاوێک هەموو کورد شانازی پێوە کات و سرودەکانی هەموو بۆ نیشتیمان وتووە مامۆستا لالۆ ڕەنجدەر ئەمڕۆ لە لامان میوانە مامۆستا بە خێربێت و سڵای خۆت بگێنە بە بینەران و ستۆدیۆکە جوانتر کردین ئەمڕۆ و شعرنامەت ڕازاندەوە سڵاو ڕێز و حرمەتم بۆ نەتەوەکەم نەتەوەی کورد و هەموو نەتەوەکانی تر هەیە لەم شەوە پیرۆزە کە شەوی یەڵدایە کە کورد پێڵێت شەو چلە ئیتر من نازانم لەم شەوە جوانە لەم شەوە پیرۆزە چی بەنەوتەوەکەم ڕابگەێنم لەو دەنگە خۆشەی کاک ئارام و لە پێشکردنی جەنابەت و ممنون ئەمانە هەمووی دیاری شەوی یەڵدان زۆر سپاس ئیشاڵڵا ئەمڕۆ پرۆگرامێکی جیاواز پێکەوە ئامادە دەکەین بینەرانی خۆشەویست میوانێکی ترم لەلا ئامادەیە موسیقشەن و ئاواز دەنەروە دەنگپێش و مرۆڤێکی پڕهەست و جوانی مامۆستا ڕێبین جەمال ئەمڕۆ لەلام ئامادەیە مامۆستا بەخێر بێت و شعرنامەت ئەمڕۆ ڕازاندەوە زۆر سپاس بۆ تەلەڤیزیۆنی دیمەنی ئازیز شادومانم لە شەوی یەڵدا لەگەڵ کۆمەڵێک کەسایەتی پڕحورمەتی وڵاتەکەم ئەم شەو لەگەڵ ئازیز و خۆشەویستان و دەست و پەنجە ڕەنگینەکانی هاوڕێ ئازیزەکانم لەم تەلەڤیزیۆنە میوانم هیوادارم لە ئاسی جوانی و گەورەی ئەم تەلەڤیزیۆنە و ئەم خەڵکە جوانی کە ئێستا بە دیارمانەوە دانیشتون کار بکەین هیوای شەوێکی جوان بۆ ئێوە و بۆ خۆشەویست و دۆست و ئازیزان زۆر سپاس بەڵێ بینەرانی خۆشەویست میوانێکی تری تایبەترم لەلایەکە ئەویش کە ئێمە پرۆگرامەکەمان شعرنامەیە بەڵام ئەو بە شێواز و بە ئەدایەکی ئەوەندە جوان پڕهەست شعر ئەخوێنێتەوە کە دووبارە عاشقە بیتەوە ئەچیتە ناو ناخی شعرەوە کە گوێت لە دەنگی ئەبێت مامۆستا ئارام مستەوفی بەخێر بیت زۆر سپاس دەکەم ئەمڕۆ بە دەنگ و سەدات شعرنامەت ئاوادان کردەوە زۆر سپاس بۆ ئێوەش یادی شەوی یەلدا وەک مامۆستای خۆشەویستم لالۆ ڕەنجدەر باسی کرد یادێکی نەتەوەیی و نیشتیمانیە بۆ ئێمەی کورد خۆشحاڵم کە ئەم شەو لێرە کۆبووینەتەوە ئێمەش
ئەم یادە بەرز ڕاگرین و ئەم نیژەوەندەی پێم بکرێت لە خزمەتاندا. زۆر سپاس دەکەم ئینشاڵڵا پێکەوە شەوچەرێک و شەوی یەڵدا بە جوانترین شێوە لەگەڵ ئێوە بەڕێ ئەەکەین و بینەرەکانیشمان شەوچەرێکی خۆش بە دیار پرۆگرامەکەمانەوە بەڕێەکەن و میوانی تریشمان ئەمڕۆ ئامادەیە دەمەوێت بە خێراتنی گروپی موزیک بکەم کاکە سامان عزیز کە هاوکاری هەمیشەیمان لە شعرنامە لەگەڵمانە سپاس دەکەم کاک سامان هاوڕێکی تریش هەر کاک سامان لە تەنیشتەوەیە ئەیش بەخێر بێت کاکە سۆران هەروە کاکە محەممەد کاکە ئەرشد لە گروپی موزیک لەگەڵمان دەبن دەستان خۆش بێت میوانانی ناو ستۆدیۆش بەخێر بێن سپاسان دەکەم بەڵێ خۆشەویستان شەوی یەڵدا کە شەوێکی تایبەتە چەند ناوێکی هەیە شەوی یەڵدا یاخود شەوی چلا یاخود هەڵگەڕانەوەی زستان چەند ناوێک هەیە لە نێوان نەتەوە و گەلە جیاوازەکاندا بە شێوازی جیاواز ئەم یادە ئەکرێتەوە شەوی یەڵدا کە درێژترین شەوی ساڵە یاخود بڵین شەوێکە کە پاییز وەرز ڕادستی زستان دەکات و ئیتر ئەبێت بە زستان و یەکەم شەوی زستانە بۆیە لەم شەوەدا کە درێژترین شەوە خەڵک نەتەوەکان یاکوت خەڵک بە شێوازی جۆرا و جۆر بە دابوونەریتی جۆرا و جۆر بە ڕازاندنەوەی سفرەکانیان بە شەوچەرە و بە دانانی چەند خواردنێکی تایبەت لەو شەوەدا لەسەر سفرەکانیان یادی ئەو یادە ئەکەنەوە لە ڕۆژهەڵاتی کوردستان لە نێو کوردیش بە تایبەتی لە ڕۆژهەڵاتی کوردستان و لە شارەکان ڕۆژهەڵاتی کوردستان بە تایبەت ئەو یادە ئەکرێتەوە لە باشووری کوردستانیش چەند ساڵێک کام یادە بەرز ڕاگیرێت و ئەو شتانەی کە لەسەر سفرەکەدا ئەندرێت بە تایبەت هەنار و شووتی و چەرەسات و میوەدا ئەندرێت وە هەر شارێک و هەر شوێنێک کۆمەڵێک عادەت و تەقالید و یاخود دابوونەریتی جیاوازی هەیە یادی ئەکرێتەوە و چەندین بیر و باوەڕیش هەیە بۆ نمونە من شتێکم بیستووە ئەگەر دواتر کاک ئارام بۆم ڕاست کاتەوە خەڵکی شاری کرماشانی ڕۆژهەڵات کاتێک چەرەسات ئەخۆن پەلکەکە خەنە نێو ئاوەوە بۆی بڵێن ئەم ساڵە پڕبەرەکەتە یان پڕبەرەکەت بێت یاخود ئەو شەوەی کە لە شەوی یەڵدا بەفر و باران ئەبارێ ئەڵێن ساڵێکی پڕ خێر و بەرەکەت و پڕپیت ئەبێت دەمەوێت زیاتر مامۆستا لالۆ ڕەنجەر بە حکمی ئەوەی کە زیاتر لە هەمومان بەتەمەنترە بزانم شەوی یەڵدامان هەندێکی تر بۆ باس بکات و بزانی شەوی یەڵدا چییە و چی لەسەر بیستۆگەر زانیاری زیاتر لابێت مامۆستا وڵا شەوی یەڵدا من ئەوەی بیستومە و ئەوەی کە زانیاریەکمان لەسەر هەبێت هەروەک جەنابەت فەرمووت شەوی یەڵدا درێژترین شەوی زستانە یان گواستنەوەی وەرزی پاییزە بۆ سەرماتر بڵێن بۆ زستان بەڵام بەس شێوە زانستیەکەی ئەگەر باسی شەوی یەڵدا بکەین یەڵدا واتە لەدایک بوون یەڵدا واتە لەدایک بوون هەرچەند برا مەسیحەکانمان ئەیبەنەوە بۆ لەدایک بوونی حەزرەتی مەسیح بەڵام لە لای ئێمە وەک میترایەکان ینی ناڵێم منی میترایی نە منی کورد بۆ لەدایک بوونی میترا ئەگەڕێتەوە بۆ لەدایک بوونی ڕۆژ ئەو ڕۆژە وای یادەکەن کە ئیتر بەرەو درێژی ئەڕوا پێشتر نا ئێستا لەم شەوە تەواو بوو دەچینە ناو درێژبوونی ڕۆژ ڕۆژ درێژە بێ و شەو کورتە بێ ئیتر وەکو ئەو کچە جوانەی بڵین ناوی تانیایە نییە تانیا وەسفت کرد لە شووتی و لە هەنار ئەمانە ئەگەر بزانی هەندێک بۆمان باسکێ بینەرانیش ڕەنگە مەراق بکەن بزانن ئەم شووتی و ئەم هەنارە چمانایەکی هەیە هەر هەنار لە ناو کووردا زۆر پیرۆزە هەنار لە میتۆلۆژیای کووردا لە ئاینە کۆنەکاندا هەنار پیرۆزە بۆ دایم هەنار لە نێو گەنجان و لە ناو پیران و لە ناو ئەوانە بڵین ئای هەنار تەماشاکەی مزر و خۆشیەک ئەبەخشێ ئەشتێ بۆ عاشقایەتی مثلەن عاشقەکان هەمیشە هەنار پێشکەش بە یەکیان کردووە واتە هێمایەکە بە خۆشەویستی هێمایە بۆ خۆشەویستی بەڵام زیاتر لە خۆشەویستی هیمایە بە عاشق چونکە هەموو خۆشەویستیەک عاشق نییە بەڵام عاشق لێوان لێوە لە خۆشەویستی
جێگەی شتێکی تری تیا نابێتەوە. بەڵام بیر و باوەڕێکیشم بیستوە مامۆستا دەڵێن ئەم شەوە شەوێکی یەکسانیە، شەوێکە لە کۆندا لە نێو کووردا ئەم یادە بە شێوازێک کراوەت و شەوی یەکسانیە و لەو ڕۆژەدا کەس ناچێت بۆ دەوام تەنانەت هەڵ سەربڕین و ئاژەڵ و ئەم شتانش سەر نەبردراوە و ئەو بیر و باوەڕەش هەبوو چەندین بیر و باوەڕ هەیە بەڵام دەمەوێت گفتوگۆکانمان بەردەوام دەکەین لەسەر شەوی یەڵدا بەڵام مامۆستا ڕێبین گەر یەکەم بەرهەمی خۆیمان پێشکەشکات مامۆستا ڕێبین باشە سەرچاو چهچه‌های بلبل عزیزم ماهوزاری پیویا هل هلای عر لعشقات دردی کاری پیویا نرگز و شهلا دلرزن عیش و کاری پیویا دلبرا امرون نسیم بۆنی بەهاری پێوەیە گڵشکۆفای کردووە خونچەی بەهاری پێوەیە خيابروت متهم بكوتريزي قاتلان چونك ميلي سفكي دم بباعثي دردي ضلان بو توافقاهي رخ الدم كوتا تبعي بلبلان ساقي ومطريب عزيزم ولني وباخي قلان بام قلستان علين بوي زلفي عري يا ويا ساقيا اگر توش نبوم من وضمي جامي فري چونك دلكو تأثيري زي شكي أهلي الصليب لا يدوروا جوري قردون لا ينشي في رقيب سيري زامي ضل بكار رحمي بفرمو وي طبيب
زۆر پەرێشان بەدەستی میحنەت و عەزارەوە شەور لا خەیاڵ و لا بەرچاوی بەسەر کوڵمای بەخشە پەرچاوی خاوی شەور لا خەیاڵ و لا بەرچاوی بەسەر کوڵمای بەخشە پەرچاوی خاوی گەردەن بنور یارە لە دوور لهر دو پاس شیشار زور لیکوتومو پشتم شما هر تمام مالم رما لیکوتومو پشتم شما هر تمام مالم رما شور لا خیال لا برچاوی بەسەر کوڵمای بەخشە پەرچاوی خاوی بەبەردەما لەنجا دەکا دێ و دەڕوە شێتی کردوم کەسیش پێم ناکا بڕوە بەبەردەما لەنجا دەکا دێ و دەڕوە شێتی کردوم کەسیش پێم ناکا بڕوە بە ناکاوی کەوتمە داوی دڵدار لە پێناوی بەسای خەممە و خەرەدا و بەژن جوان ڕێگەر وەک لەولاو شەو ڕۆژ لا خەیاڵ و لا بەرچاوی بەسەر کوڵمای بەخشە پەرچاوی خاوی هەرێ ئەڕەستای خیابان چاوەکەم بەخشای میلەتی هەرێ ئەڕەستای خیابان ئەی هەوار بەخشەی میلەتی هەرێ کراسەکەی باری وەڵڵا چیتی شرکەتی هەرێ کراسەکەی باری وەڵڵا چیتی هەرێ لای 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 کەوی گەردن وەخاو هەرێ بۆ کێشی شوار دەستان ماڵی هەرێ بێراسادینم ئەی هەوار گربکاشینم هەرێ بێراسادینم ئەی هەوار گربکاشینم ئەوا دنیا مردنا وەڵا گیانەکەم ڕەنگانە دبینم ئەوا دنیا مردنا ئەی هەوار ڕەنگانە لای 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 کەوی گەردن
آمين يا بنازانين يا ويلا سيري بوديني آمين يا بنازانين يا ويلا سيري بوديني بەڵام بەڵای یارم گەن وەید و پەنجە کوردینێ بەڵام بەڵای یارم گەن وەید و پەنجە کوردینێ من خاميتوما أري أو خامنا أي هوار من خاميتوما آمين يا بناداني وي لازيري بوديني آمين يا بناداني وي لازيري بوديني بلام بابا بەڵام بەڵای چاو جوانگێن وەی دوو پەنجە کرێتی بەخێر بێتەوە دەستت خۆش پێ مامۆستا هەربژێت سپاس دەکەم. بەڵێ بینەرانی خۆشەویست ئەمڕۆ بە دیار شعرنامەوە کە تایبەتە بە شەوی هەڵدا شەوچەرەیەکی خۆش بەڕێ بکەن و شەوێکی خۆش لەگەڵ ئێمەدا بەڕێ بکەن چکە چەندین بەرهەم و گۆرانی و چەندین شعری ناوازە و جوانمان بۆ ئامادەکردوون و لەم پرۆگرامەدا بە ئومێدم تاموچێژ و شەوێکی خۆش لەگەڵ ئێمەیان بەڕێ بکەن. بڵێ مامۆستا ئارام ئەگەر بێمە لای بەڕێستان بە حکومەوەی بەڕێستان خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانن خەڵکی شاری پاون پێم وایە ئەگەر هەڵامەبم لەوێ شەوی هەڵدا چۆن یاد ئەکرێتەوە چۆن دابوونەریتەکان لەوێ چۆنن تایبەت بە شەوی هەڵدا دیارە لە هەموو کوردستان لانیکەم باشوور و ڕۆژهەڵات ئەوەندەی کە من لە نزیکەوە ئاگادارم هەر بەو شێوەیە کۆبوونەوەیە لە دەوریە کۆبوونەوە و جاری وایە ئامادەکردنی خواردنێکی تایبەتی و دۆست و برادر و ڕەفێق و خزم و کەسوکار لە دەوریە کۆ دەبنەوە بەگشتی بەڵام ئەگەر باز لە ڕاستی بابەتەکە بکەین یەلدا و ڕێزگرتن لە یەلدا زۆر لە مێژ نییە بە بەردەوامی و هەموو ساڵێک یعنی باوێکی لە مێژینە نییە یەلدا هەبووە بەڵام بۆ خۆت دەزانی وە بینەران ئێمەش دەزانن کۆمەلگای کوردەواری کۆمەلگایەکی لەسەر بەروبوومی کشت و کاڵ و لەسەر ئاژەڵداری و ئەوانە ژیاوە ژیان بەڕاستی قورس بووە پێشتر لە کوردستاندا لە کوردەواریدا هەر ئەوە ڕنگ بێ هۆکارێک بوو بێت بۆ ئەوەی کە نتوانن بە بەردەوامی یادی ئەم بۆنە نەتەوەیی خۆیان بکەنەوە ئەم بۆنەیە کە وەکو زۆر بۆنەی تر کە بەداخەوە من زۆر جار و هەموو جارێک دوو پاتە و چەند پاتەی دەکەمەوە ئێمەی کورد خاوەنی زۆر بابەتین کە دەتوانن ببنە بابەتی نیشتیمانی ببنە هێما و نیشانەی نیشتیمانی و نەتەوایەتی ئێمە بەڵام بەداخەوە لە سەردەمانی پێش 100 ساڵ دژواری ژیان وای کردووە کە ئێمە نەتوانین باوەشیان پێدا بکەین و پەریان پێ بدەین و بەردەوامی لەسەر بەڵام خۆشبەختانە لەم ساڵانەی دواییدا بارودۆخ گۆڕاوە ژیان گۆڕانکاری بەسەردا هاتووە بە تایبەتی تەکنۆلۆژیا وای کردووە ژیان بڕێک ئاسانترە لە ڕووی بژیوی و گوزەرانەوە دەنا تەکنۆلۆژیا بۆ خۆی دژواری زۆرتریشی لەگەڵ خۆی هێناون جا لەوێ شەروایە و
هەر بەو شێوەیە کە ئێمە لێرە ئەوەی من بیستومە لە هەر شارێک شێوازی دابوونەریتەکانیان جیاوازە تۆزێک فەرقی هەیە نابێ فەرقەکەوا بێ ڕەنگ بێ لە ئامادەکردنی ڕەنگە خواردنەکاندا لە ئامادەکردنی خواردنەکان بەڵێ لە شاری پاوە ئامادەکردنی خواردنەکان چۆنە گەر بزانیت ئەوێ لەبەرەوەی کە کەوتوتە ناو سنووری وڵاتی ئێرانەوە دیارە بە کاریگەری زۆری شارەکانی دەوروبەری شارە گەورەکانی دەوروبەری ئێرانی لەسەر و ئەوە بەدی دەکرێت تقریبەن دەتوانم بڵێم زۆر باشکرایی و بەزەقیەوە دیارە بەڵێ دەستخۆش بێت بێگومان شەوی یەڵدا لە نێو نووسین و لە نێو ئەدەبیاتی کوردیشدا ڕەنگی داوەتەوە و لە پێشێکی پرۆگرامیش یەکێک لە شارەکانی نالیت خوێندەوە کە پاس لە شەوی یەڵداکات ئەمڕۆژ ئەمەوێت جگە لە گۆرانی تایبەتیکەین بە شعریش هەر پرۆگرامەکەمان شارنامەیە و نامێت بینەرەکانمان چکە فڕاهاتون بە شعریان بۆ بخێنەوە بۆیە ئەچینە نێو دنیا جوانەکەی مەحوی و یەکەم شاری شارنامە بخۆم ئەیخوێنمەوە لەگەڵتان بە ئومێدم بە دڵتان بێت و لەگەڵمانە بن ئەمڕۆ یەڵدا و ئەمڕۆ شارنامە جیاوازە هاوکارانم موسیک گەر لەگەڵم بن بە مۆسیقا لەناو کەسکاوریە خاکم بەسەر ڕۆی بەبا عمرم خدا تۆ بمژێنە تاو لەبەر قاپی کەسێ دەمرم بەزایەح چوو لە مالا یعنیە وەقتم هەموو یعنی دەبێ وەختێ لە ئەبولوەختێ بخوازم داوتیاویە بەمرم ئەجەل دەورم دەدا حازر بە واودەی دەور و تەسلیمە منی غەفڵەت زەدە هێشتا خەریکی مەسئەلەی دەورم خەیاڵی پوچی دنیا وا دەماغ و دڵمی پێچاوە قیامەت هەر مەگەڕ ڕۆژی قیامەت بێتەوە فکرم لە پێکەوتوم و نەفسم بۆ هەوا دەشنێ وەکو منداڵ لەبەر پیری سرم خۆی ناگرێت و تازە پێگرم چییە سووچ و گوناهی بۆچی دەیکاتە جەزاخانە لە قەبر هەڵکەن هەتا ڕۆژی جەزا داوا و چییە قەبرم سبەینێ یەحشر المەرء براوگەل فرسەتە ئەمڕۆ تەبەڕابن لە من با کەس نەبێ حەشری لەگەڵ حەشرم لە من نازانم نەفسی بەدخوو چی دەوێ مەحوی کە بەدکردار و بەدڕەفتار و بەدئەفکار و بەدتەورم مەگەر بەرمەوجی بەحری ڕەحمەتم خا وەسفی سەتاوری وەگەرنا زەحمەتە پابوونەوەم ناممکینە سەترم زۆر سپاس بەڵێ خۆشەویستان بەردەوامم لەگەڵتان و مەحوی یەکێکە لەو دنیا جوانانی کە زۆر بە جوانی لە دنیای عرفانێت و لە دنیای ئەدەبیاتی کوردیدا لە دنیای کلاسیکیدا کە ئەی خوێنیتەوە ڕۆ ئەچیتە نێو وانە لە پێکەوتوم و نەفسم بۆ هەوا و دەشنێ وەکو منداڵ
لەبەر پیری سرم خۆی ناوگرێت و تازە پێدەگرم. ڕاستە زۆر جوان وەسفیەکە کە هەر ئەنی ئەوەنە بە تاموچێژە هەب بخۆم ئەم شعرە هەر یەکێکە لەو شارە تایبەتانی زۆر بۆخۆم حەزم لێ و باقی شعرەکانی تریش بە ئومێدم بینەرانیش بە دڵیان بوو بێت و منیش توانی بێتم حەق بە شعرەکە بدەم گەر بەردەوام بین مامۆستا لالۆ ئەگەر بێمە لای بەڕێستان بە حکمەوەی خەڵکی گەرمیانن بۆ خۆتان حەسەکەم ئەمڕۆ دەنگی ئێوەش ببیستم لە مێژە دەنگتان بزرە دەمەوێت مەقامێکی گەرمیانیمان بۆ بڵێیت مامۆستا ئەگەر بکرێت دەکرێت. باشە ئەی نیگارە ئەی نیگارە بەسیە باو دەرگای وەفا بکرێتەوە دلالەی تابەکەی دڵ تابەکەی دڵ هەر لە زیندانی وەفا بکزێتەوە دلە لەیلی دلە لەیلی دلە لەیلی سەبری ئەیوبم لە کۆ بوو سەبری ئەیوبم لە کۆ بوو عمری نوحم چۆنە بێ دلالەی ئاخ سەبری ئەیوبم لە کۆ بوو عمری نوحم چۆنە بێ دلالەی پەنج و دوو ڕۆژێکی ماوە پەنج و دوو ڕۆژێکی ماوە ڕوحکە چوو نایەتەوە ئەی ئەزیز ئەزیز ئەزیزەکەی من بە دەنگی خۆش بمکە سەرخۆش بە بۆنی خۆش بمکە بێهۆش بە دەنگی خۆش ئەژین بە شادمانی بە خۆشی بکە مەرانی ئەژین بە شادمانی بەخۆشی بکە مەرانی سەیری خۆتکەی ئەزانی تۆ چەند شیرین و جوانی سەیری خۆتکەی ئەزانی تۆ چەند شیرین و جوانی هەی بۆڵێ عامرم بۆڵێ هەی داودەی داودەی داد دادەی بەخێر بێتەوە مامۆستا لەبەر خۆشیشەوەکەی دەستەکان خۆش بێ زۆر سپاس زۆر سپاسەکەم مامۆستا دەستەکان خۆش بێت بێگومان بەڕێستان بە سرودە نیشتیمانیەکانتان بەناوبانگن کە هەمیشە لە سەردەمی شاخ گڕوتینێکی تریداوە بە پێشمەرگە و بە خەباتی کوردایەتی دەستخۆش بێت بێگومان کە دەڵێن شەوی یاڵدا بابینەوە سەر بابەتی خۆمان شەوی یاڵدا کە ئەڵێن شەوی درێژترین شەو مامۆستایان
لەو شەوەدا درێژترین کاتەکان دەگاتە 14 کات ژمێر لە ڕۆژ و کورتترین ڕۆژیشە لە ساڵدا دەگاتە 14 کات ژمێر لە ئەوروپا دەگاتە 7 کات ژمێر ئەم شەوە ئەوەنە درێژە ینی بە شەو چرە و قسەی خۆش و نوکتە و گۆرانی و شعر نەبێ نابڕێتەوە نییە باشە حەزەکەم ئەمڕۆ بەسەر هاتم بۆ بجێڕنەوە ئەگەر مامۆستا ڕێبین ئەگەر لایتەوە بسانم هیچ بەسەراتێکی خۆش ئەجە شەوی هەڵدا بێ لە کاتی کار بێ ئەوە جگەلەوەی کەم شەوی هەڵدایە شەوی جوانی و خۆشەویستیە بەڵێ بەڕاستی جوانە لە شەوی خۆشەویستیدا لەگەڵ خۆشەویستانت یادیە و خۆشیە بکەیەوە بۆیە بە وەکووتت قسەیەکی خۆش نوکتەیەکی خۆش با هەبێت لەگەڵ کۆمەڵێک دۆست و خۆشەویستانمان لە هەولێرەوە بڕیارماندا بچینە سلێمانی بەڵێ وە بوو گەیشتێنە سلێمانی و هێندەمان برسی بوو خواخوای مەطعامێکمان بوو گرنگ نەبوو چ بێت گرنگەوەی برسێتیمان مشکێ چوینە مەطعامێک دانیشتین برادران داوای خواردنیان کردێکی لە برادەرەکان وتی وەڵاهی من برنج و مریشکە خۆم بەڵام شلەکەتان چییە وتی ئەوەی وتی قەیسیشتان هەیە وتی ئارێ وەڵا وتی دە قەیسێکم بۆ بێنێت خوا باشلەکەی قەیسی بێ دوو خۆشەویستی سلێمانی لە تەنیشتمانەوە دانیشت بوون میوان بوون خەڵکی سلێمانی بوون گوێم نێبوو لە بەریەکەوە قسەیان نەکردیانوت دەبێت زەژن بێ و ئێمە نەمانزانی بێ دەست خۆش بێ ئەوە مامۆستاوی چوام کە دەچمە مەتامانی لە داوای قەیسێکە ئەەکەم واتە ئەم ڕۆژێ لای تۆ زەژنە دەست خۆش بێ مامۆستا ئارام بەڕێستان لە نێو دنیای شعر و لە نێو دنیای میدیاشا کارتان کردووە و دەمەوێت بەسەراتی خۆشمان لە کاتی کارکردنا بۆ بجێڕێ و بێگومان کارکردن بەسەراتی خۆش و ناخۆشی تێدا دەبێت لە کاتی دۆبلاژ لە کاتی شعر خوێندنەوە شتێک بێگومان تێیدا بووە بابیم کەوێتەوە بۆتان دەگەڕمەوە ئەوانەی من کە ڕوودەدەن زۆرجار ئێستا بیریان لێ دەکەمەوە پەیوەندی بە کەسانێکەوە هەیە ئەو کەسانێک کە کارم لەگەڵ دەکەن و کەسانێک کە لە دەور و بەرمدان هاوکارین پێکەوە کار دەکەینەوەوانە جا بۆیە دەبێت گوڵژێرێک بکەمەوە جا بۆتان گێڕمەوە باشە باشە شعرێکتان بۆ بخێنەوە باشە شعرێکمان بۆ بخوێنەوە ئەنجە دواتر شەواونە ئەو دەماونەی شەو دەگاوتە کاوتی نیوەی شەو شەواونە ئەو دەماونەی شەو دەگاوتە کاوتی نیوەی شەو خەڵک نووست و لە چاوی من کە سەردیسان ڕەوەندی خەو سکوتێکی بەساوم سەرتاو سەری ئەم دێدا و دەگرێ دەڵێ هەر زیندەواورێکی هەیە لەو دێدا و دەمرێ لە هیچ لاو خشپەیەک ناویە چرای ماوڕێکی ناوی سێ لە هیچ لاو خشپەیەک ناویە چرای ماوڕێکی ناوی سێ بەسپاوی لە ماڵ دێمە دەرێ دەخشم وەکو نیسێ تەک و تەنیا و بە ئاراومی دەچم بۆ گردەکەی بەردێ
بەدڵتەنگی و کز و خەم ناوکی ڕاو دەکشێم لەسەر بەردێ دەکەم جاو سەیری ئەستێراون و هەڵدەم ژمشنەی شەو باو شەو بێدەنگی چەند خۆشە هەمیشە خۆزگە هەر شەو باو وەکو ئاواڵی چاو کە ستێرەکان گوێڕاو دەدێرن بۆم وەکو ئاواڵی چاو کە ستێرەکان گوێڕاو دەدێرن بۆم هەتاو بۆیان بەیان کەم موو بە موو ڕاوزی دەرونی خۆم کوڵم هەڵدەستێ ئەو جارە و لەبەر دەردم دەناوڕێنم هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەباوڕێنم شەوانە گەر نەکەم ئەو شیوەن و ناڕین و گریانە دەسووتێنێ وجودم ئاوگری ئەم جەرگە بریانە بەڵێ بەڵێ گریاونی نیوەی شەو دەکانا و سووری دڵ مەرهەم کوڵ و کۆم داو دەمرکێنێ و بەجێ دێڵێ دڵی من خەم کوڵ و کۆم داو دەمرکێنێ و بەجێ دێڵێ دڵی من خەم دەست خۆش بەخێر بێتەوە مامۆستا سپاس دەکەم ماشەڵڵا دەنگ و سەدات ئیتر تاون چێشێک بە شارەدات هەروژیت و تەمەندرێش بێت مامۆستا لالۆگەر بێمەوە لای تۆ حەز ناکەم دەرباسی لەوە لە سەردەمی بۆ نمونە گەنجایەتیت نوکتەیەکی خۆش باسی خۆشەویستی لەو سەردەمەوە دەبێت باسی خۆشەویستیمان بۆ بکەی خۆشەویستیت کردەوە ئەگەر ئاسایی بێت پرسیارەکە بەلاتەوە وەڵام من هەموو ژیانم هەر ئەوە بووە بەڵام من شتێکی گەڕمەوە پەیوەندی چیرۆکێکی تایبەت هەیە؟ باشە ئەوە کاک مەجید خۆشناو مامۆستا مەجید خۆشناوی عازف کەمانچە ڕەنگە زۆر بەتان بیناسن مۆسیقا ژنەکان پێکەوە لە نێوزەنگ لە تیپی مۆسیقای شەید کارزان لە تەنیشتێک خەوتو بووین بە تەنیشتێکەوە بووین خەوم بینی لە خەوم یەکێک هاتووە تفەنگەکەمم بە من تفەنگەکەم تون گرتووە هاوارەکەم کورە بەریدا کوراڵەم بەردا کاتێ چاوەکەمەوە یەکێک پێمەڵە کورە لاقمە لاق لالۆ چاوم کردەوە کاچی خۆشاورەدا دەست لەش ساخ بێت مامۆستا هەر بژیت مامۆستا بینەوە سەر ئەندێ جار کە خەوە بینی دوازانی ڕاستێکە هەڵدەستیتەوە من وامەزانێ ئەیبەن ئیتر جوزارم قاچێک لە ناو دەستم بوو وەزانی تفەنگەی لەشە ساخ بێت ئەمە شەریەکێکە لە یادگاری خۆشەکانی سەردەمی شاخ و پێشمەرگایەتی هەر لە سەردەمی شاخ مێنینەوە لە سەردەمی پێشمەرگایەتیت ئەلێ سەردەمە خۆشەویستیکردن چۆن مامۆستا گەر باسی بکەیت ئەگەر چیرۆکەیت تایبەت هەبێت پێشمەرگایەتی بڵێم لەوێ خۆشەویستی هەبوو زۆر بە تامون چێژ بوو بەڵام من خۆم خۆشەویستی خۆم لە شار بوو لە کەرکووک بوو ناویشی خەرامان بوو ئەو لە شار بوو من لە پێشمەرگایەتی بووم ئیتر شعرشم زۆر داناوە لەسەر ئەو ئەگەر بکرێ یەکێک لە شعرەکان کە بەسەر خەرامانم وتووە باشە خۆشحاڵە بین ئەگەر شعرەکەمان بۆ بخوێنیتەوە پێشکەشمان بکەیت جاوەڵاگەر کەمانچە و هاوکارانمان گروپی موسیقی هاوکار بوون زۆر باش دەبێت
خەرامانەکەی خاوەری خەیاڵ خۆم خانەی بەختم هەی خاک وە سەر خۆم خاتیرە و خامەی خەڵوەتی سەختم خۆم خەفەت خاونی خەمانی خۆتم خانی خەمان پەی خەزاونی جەم خاوەنەی ڕوخسار سوتا خەرمان پەی چاوی ڕەشی ئەفسونگەری تۆ کەفتومە بێحاڵ وەک زاڕۆڵ گریام چون قەق نەسوزیام بیم وە کۆی زووخاو سەر بەردەبازی ڕێبازی خۆتە پێی لە سەردان سەر بەردەبازی ڕێبازی خۆتە پێی لە سەردانیە ڕوحم لە دووری ژانی پرسۆیە خوددا دەیزانێ تۆ لە عەرشی بەرز من لە داوێنم هەی سۆزی فانی تۆ لە عەرشی بەرز من لە داوێنم هەی سۆزی فانی مۆڵەت ئەفەرمووی سوژدەت بۆ بێنم هەی خودای جوانی مۆڵەت ئەفەرمووی سوژدەت بۆ بێنم هەی خودای جوانی جا حەزەکەم بەڵێ بڵێم دەست خۆش خەرامان کێیە بەڵێ خەرامان شەهید بوو دایکی ئەو ئارامەیە بەڵێ کاکە ئارامی هاوکارمان خوا بۆتی بهێڵێ مامۆستا ماوەیەکی زۆر پەیوەندیمان هەبوو بەڵام ئەو لە کەرکووک بوو من لە پێشمەرگایەتی و خۆشەویستیەکی زۆر بەتین دەبەیمان ڕاستە هاوسەرگیریشتان کردواتر هاوسەرگیریمان کرد ئاراممان بوو بەڵێ ئیتر کچێکشم بوو وەک ئەو کچانە جوان بوون بە ئەوانش کچ بن ناوی دەریا بوو ئەی شەید بوو دایکشم خواتەمە درێژی بۆ ئێوە جێش پێ و بەڵام ئەوە بۆ ئەو نیە خەم بخۆین بەڵێ بۆ ئەوەیە زۆر بەکوڵ شعرەکەت خوێندەوە دەستەکان خۆش بێ ئیشاڵە تەمەند درێژی بۆ هەردووکتان کاکە ئارامیش خوا بۆ تۆی بهێڵێ دیشاڵە زۆر سپاس مامۆستا مامۆستا ڕێبین بێمە لای بەڕێستان ئەمڕۆ وازی لێنایم هەرە بێ گۆرانیمان بۆ بڵێ بەرهەمی دواتر بزانم باسمان بۆ بکەی بەرهەمەکە چییە کە پێشکەشمانەکەی سپاس بۆ کاکەلالۆ بەڕاستی لەگەڵەوە ئەم شەو شەوێکی پیرۆزە بەڵام هێشتا پێویستیمان بەوە هەیە کە یادگارێک کۆنە پیرۆزەکان بەبیر خۆمان بێنینەوە بۆی وەکو کاکەلالۆ فەرمووی لە ئێستا بەهێزتر بین سپاس بۆ کاکەلالۆ گۆرانی ئەم جارە یەکێکە لە گۆرانیە هەرە کۆنە دیارەکانی نێوەندی هونەری گۆرانی و مۆسیقا یەکێکە لەو گۆرانیانەی کە زەمانێکە لە گوێی ئەو کەسە جوانانەی کە هونەریان خۆش دەوێ و بۆ هونەر دەژین دوورە لە گوێیان من هەمیشە حەز بۆ گۆرانیانە دەکەم کە زەمانێک لەگەڵ کوردەواری تێکە بە ڕوح و هەست و ناخی یەکتری بوون گۆرانیەک کە خەڵک بەهەژێنێت بەڵام بەر لە خەڵک من بەهەژێنێت گوڵنیشان یەکێکە لە هەرە بەرهەمە جوانە پیرۆزە تایبەتەکانی کوردەواری کە ساڵانێکی زۆرە زۆر کۆنتر لە کۆن تا ئێستا ماوەتەوە بۆیە پێم خۆشە پێشکەشیەوەی ئەزیز و خۆشەویستی بکەم لەگەڵ خۆشەویستان ئەم گۆرانیشی مامۆستا تایر تۆفیقی نەمرە پێم وایە نەخێر نەخێر گوڵنیشان پێم وایە کاکە ئارامی خۆشەویستم ئێوارە ئیشارەتێکی زۆر جوانی پیرۆزی پێدا حەزم لێ لە دەمی ئەوەوە بینەران و خۆشەویستان گوێبیستی ئەم دیارە من زۆر شارەزای وەرە نیم بەڵام بەهەرحاڵ کە ئێوارە باسییان دەکرد هاوڕێیان زۆر هونەرمەند و گۆرانی بێژی کورد ئەو گۆرانیان کردووە پێم وابێ مێلۆدی گوڵنیشان مێلۆدیەکە تایبەت بە ناوچەی کرماشان باشە دەستەکان خۆش بێ ئەو بەرهەمامان پێشکەش کە کاگربین بەڵام ناوبڕێک وەرەگرین و دواتر بەرهەمەکەی خۆتمان پێشکەشکە بەڵە خۆشەویستان ناوبڕێک وەرەگرین و ئەگەڕێنەوە
گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان لەگەڵ تۆمە ئاسمانڕێ شۆخ و شەنگ و دولبەرێ لەگەڵ تۆمە ئاسمانڕێ شۆخ و شەنگ و دولبەرێ ناڕۆم تاماشت نەکەم ڕۆحەم بۆت هاتە دەرێ ناڕۆم تاماشت نەکەم ڕۆحم بۆت هاتە دەرێ گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان دەچمە وڵاتی گەرمێنێ لێم زیزە و نامدوێنێ دەچمە وڵاتی گەرمێنێ لێم زیزە و نامدوێنێ شێخی گەرمیان و کەستان یا ڕەب لەبنی نەستێنێ شێخی گەرمیان و کەستان یا ڕەب لەبنی نەستێنێ گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان گوڵی شان ئەسمەر حاڵم پارێژان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان هەرچەند کەوتمە غەریبی ناشێنم عەهد و پەیمان لەبەر مەکر و نازی تۆ کە جار جار داینوێنی
لەبەر مەکر و نازی تۆ کە جار داغای نوێری دڵت بردوم خاریکە ڕۆحیشم لێ دەسێنێری دڵت بردوم خاریکە ڕۆحیشم لێ دەسێنێری گۆڵیشان ئەسمەر حاڵم پارێشان گۆڵیشان ئەسمەر حاڵم پارێشان هەرچەند کەوتمە غاریبی ناشێنم عەهد و پەیمان هەرچەند کەوتمە غاریبی ناشێنم عەهد و بەخێر بیتەوە مامۆستا دەنگت خۆش بێت ئیشاڵڵا ناکەوی غەریبی و عەهد و پەیمانیش ناشکێنێ وەڵی شتانەکەی ڕەنگە دەستەکانت خۆش بێت مامۆستا بەردەوامە بینەرانی خۆشەویست بەرهەمێکی تری شیعرتان پێشکەشەکەم بەڕوخسەتی مامۆستایان میانەکانم و ئەم شعرەمان تایبەتە ئەوە بەرخسەتی دکتۆر فەرهاد پیرباڵ کە شعرێکی زۆر جوان و زۆر تایبەتی ئەوە لێرەوە ئەیخوێنینەوە لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ دکتۆر دەستەکانی خۆش بۆ ئینشاڵڵا تەمەن درێژ بێت. فرێم مەدە من یاری تۆم فرێم مەدە من یاری تۆم لە ناخۆشی و دەردەکانت من چاری تۆم فرێم مەدە من چاوی تۆم لە وەرزە سەختەکانت من بەهاری تۆم بەو شەوانەی بۆت دەگریام لەلات بام ئەستێرەمی منیش چراغی تۆم لەو شەوانەی بۆم دەگریایی لەلام بای قوربانی دڵ قوربانی گوڵ و باڵات بام گەر بزربووی بۆت دەمەڕێ گەر ئاوت ویست بۆت دەمەزێ بێتاقەت بی بۆت دەمەژێ بۆت دەمەچێ تۆ بتەوێ بەس بتەوێ تەنیات کام فرێم مەدە من یاری تۆم بۆ نەخۆشی و دەردەکانت من چاری تۆم فرێم مەدە ئایا بێمروەتم بێمنەتم وەفام نییە کەم لەگەڵتم جەفام هەیە سەفام نییە بیرت بێتەوە و بگەڕێوە من هەم هێلانە و هەم دیار و هەم هەواوری تۆم فرێم مەدە بیرت چۆوە ئێوارانێ وەکو سێبەر شوێنم دەکەوتی بیرت بێتەوە ئەو جێگایەی تەنیا لەوێ دەستم دەکەوتی فرێم مەدە ڕۆژێک دادێ وەک لە ناو زبڵ بە دوای پاکەتی دەرمانێک فرێت دابێ دێی دەگەڕێی بە دوای مندا منێک کە دەردەداری تۆم فرێم مەدە زۆر سپاس
لێرە ڕێز و سڵاومان هەیە بۆ دکتۆر فەرهاد هیرباڵبێکمان ئەو یەکێکە لە نووسەر هەرە ناودارەکانی کورد و شعری زۆر جوان و جوانی نووسی و یەکێکە لەو شارانەی حەزم کرد بینەرەکان و ئێوە و میوانەکانی و شەوی هەڵداشی لێ بێ بەش نەکەم. زۆر سپاس بەردەوامە بین مامۆستا لالۆ ئەگەر بێمە لای بەڕێستان ماوەیەکی زۆرە لە هونەردا براون لە سنووردوتن دابراون بۆچی؟ وڵی جا ئەو پرسیارم زۆر دەکرێت من خۆم وازم هێناوە لە زۆر شت وازم هێناوە ئیتر بانەچین ناو شتی ترەوە هونەر ئەگەر بێ و بە ڕوح و عەشق نەگوترێ باشە بڕوات هەبێت لەگەڵ اختصاب هیچ فەرقێکی نییە بۆیە نایڵێم ئەو ڕوحێتە ڕوحەتی جاران نەما ئەو عەشقەم بۆ بگەڕێتەوە یعنی دنیام بۆ گەڕاوەتەوە بەڕاستی کە عەشقم نەبێت بۆ هونەر بۆ غەدری لێ بکەم بەڕاستی دەستەکان خۆش بێ مامۆستا بە ئومێدم بەردەوام بیت و تەمەندرێژ بێت خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵمان بووی مامۆستا ڕێبین کلارنێتەکەت لەکوێ دیار نییە ئەتۆ بینەرەکان و خەڵک زیاتر بە کلارنێتەکە و تۆ ئەتناسنەوە بۆ خۆ جواب داتۆی من دەزانم لەکوێ وڵا خاتون بەڕاستی هەر پێم خۆش بوو ئەم شەو لێرە حزۆرم هەبێ وەکو هەر یەک لەو خۆشەویستانەی لێرە حزۆریان هەیە گرنگ سپاست دەکەم گرنگ ئامادەبوونە گرنگ پێشکەشکردنی بەرهەمێکە کە لە دڵ و لە ڕۆح و لە هەست بنیشێ کاکەلالۆ تازە وەڵامی پرسیارێکی جەنابتی زۆر بە کورتیدایەوە بەڵام پێم وایە پەیامی کاکەلالۆ لە کورتیەکەی نەبوو لە پیرۆزی وتنەکەی بوو بۆیە حزۆری ڕێبین بە کلارنێت و بێکلارنێت پێم وایە حزۆر پیرۆسرە لە هەموو شتەکە ڕاستە بەڵام کلارنێتەکەت ئەگەر پرسیارێکت لێ بکەم کلارنێتەکەت بە چی دنیا ناگۆڕیتەوە مامۆستا من لەگەڵەوەی ئەم شەو بۆ لەگەڵ خۆشەویستانم بۆ گۆرانی هاتووم بەڕاستی بەڵام 36 ساڵە دەمەم لە نێودەمی ئەو کلارنێتەمە لە 86ەوە تاوەکو ئێستا پێم وانییە هیچ عاشقێک لە دنیا بەقەت من عاشق بێت وەکو ئەوەی کە من عاشقی کلارنێتەکەمم ئارێ بیستوتانە لە هەموو دنیا کەسێک کە بێ 36 ساڵ دەمی لە نێودەمی کەسێکدا بێت کە خۆشەویستی بێ بۆیە من ئەوەی ئێستا دەمەوێت بێڵێم هەناسەیەکی کلارنێتەکەم بە هەموو گۆرانی دنیا ناگۆڕمەوە لەگەڵ ئەو پەڕی حورمەتم بۆ هەموو گۆرانی پیرۆزە جوانەکانی میلەتەکەم بەڵام ئەگەر کلارنێتەکەم نەبوایە ئەم شەو دەبوایە لەیەک لە ئەندامانی ئەو خۆشەویستانە و لەگەڵ ئەو خۆشەویستانە دانیشتبان گۆرانیم نەوتوە ڕاستە دەستخۆش بێت بێگومان بەڕێستان هەم دەنگ بێژن هەم موسیک ژیان هەم ئاوازدانەر مامۆستا تۆ زۆر ئاوازت بۆ زۆر لە هونەرمەندەکان داناوە دەمەوێت باسی ئەو بکەیت ئاوازت بۆ کەسێک داناوە کە نەیکردبێت بە گۆرانی بڵێ ئەو کەسانە زۆرن کە من بە شانازیەوە ئاوازم پێ بەخشیون یەکێک لەوانەی کە زۆر نیگەرانی کردم بەڕاستی خاڵێک بوو لەوەی کە من بۆ تا هەتایە لە بیرم ناچێت گۆرانی بڵێ من نامەوێت جارێ باسی گۆرانیەکە بکەم دەمەوێت باسی کەسایەتیە هونەریە مەزنەکە بکەم کە یەکێکە لە کەسایەتە هەرە جوانە دیارەکانی وڵاتەکەم کەسایەتێک بووە پێشمەرگە بووە هونەرمەند بووە شاعیر بووە گۆرانی بێژ بووە میوزیسیان بووە یعنی لە هەموو بوارەکانی ژیاندا باسی بکەم کۆتایی نایەت بەڵام ئەو ئاوازەی کە پێشکەشم کرد بەداخەوە جوانەمەرگ بوو پێڕانەگەیشت هونەرمەندی خوا لێ خۆش بوو جوانەمەرگ خۆشەویستم ئەردەلان بەکرد یادی بەخێر کە یادی بەخێر گۆرانی یادی تۆ ئەم ئاوازەم پێشکەش بە ئەردەلانی خۆشەویستی هەمیشە لە یادم بوو بەداخەوە کە پێڕانەگەیشت و هونەرمەندی خۆشەویست کاکە گۆران لە بری ئەو وتیەوە بەڵام لەسەر سێدەیەکە دیسانەوە پێشکەشی ڕۆحی پاشی ئەردەلانی دەتوانێت کۆپلەیەک لەو گۆرانیمان پێشکەشکەی خۆشحاڵە بین فەرموو
یادی تۆ نامگرێنێ یادی تۆ نامگرێنێ ئێستا بە دووری ناشنام یادی تۆ نامگرێنێ ئێستا بە دووری ناشنام یادی تۆ نامگرێنێ ئێستا بە دووری داشنام یادی تۆ نامگرێنێ ئێستا بە دووری داشنام بەزایەڵەیدا بڕوان دەگاتە لای خوانزاب بەزایەڵەیدا بڕوان دەگاتە لای خوانزاب یادی تۆ یادی تۆ یادی تۆ نامگرێنێ یادی تۆ یادی تۆ یادی تۆ نامگرێنێ دەستەکان خۆش بێت مامۆستا هەر بژیت زۆر زۆر بێگومان هەم ئاوازەکەی هەم گۆرانەکەی زۆر تایبەتە هەزار ڕەحمەت لە گۆڕی هونەرمەند ئەردەلان بەکرد یادی بەخێر بەڵێ مامۆستا ئارەمەگەر بێمە لای بەڕێستان بۆ شعر خوێندنەوە ئەدایەکی زۆر جوان دەنگ و سەدایەکی زۆر جوان دەمێت بزانم بە خۆشت شعرە نووسیت یان هەر شعرە خوێنیت زۆر بەکەمی زۆر بەکەمی پێشتر زیاتر هەندێک جار شێرم دەنووسی بەڵام ساڵەهایەنە بۆ جوابی دایەوە لا ڕەنجدەر پێشتر ئیتر دەبێ ئەو کەش و هەوایەی کە پێویستە دەبێ هەبێ تاکو بتوانی شتێک بەرهەم بێنی ڕەنگ بێ ئاسان بێ من شعر بنووسم من زۆر شارەزای شێرم بەڵێ بەخەوی ناو دنیای شعرە دای بۆ خۆت بەڵام دەبێت لە ناخەوە بێت و زۆر جاریش هۆکارەکەی ئەوەیە کە شعری بەرزی ئەو شاعرە گەورانە خوێنمەوە بەڕاستی هیچیان تێدا نێشتۆتەوە نازانم چی بڵێم باشە زیاتر حەزت بە شعرە کلاسیکیەکانە یاخود شعرە ئازادەکان یا بۆ نمونە شعرەکانی بێگومان زیاتر بە شعرە کلاسیکیەکان زۆر زیاتر لە نێو شعرە نوێیەکانیشدا تا قۆناغێکی شعری کوردی و شعری هەندێک شاعر یا هەندێک شعری شاعران نەکەمووی باشە باجۆمان لە شعرێکی تر بێ مامۆستا ئەم جارە شعرێکتان بۆ خوێنمەوە کە شعرێکی نوێی کوردیە باشە شعری شاعری پایەبەرزی کورد شاعری کۆچ کردو سوارەی ئێلخانی زادە منەڵێم پەپولەیەک فڕی بە باڵی سەوز و سوورەوە منەڵێم گوڵێ بەدەم شنەی شەماڵەوە بزەی بزوت تۆڕەی چ بوو پەپولەیەک فڕی
یاونە سوورە گوڵ زەردەکەوتە لێوی ناسکی من ئەڵێم هەتایە دەوری جوانیە ئەمڕۆ گەر هەتاو کەسیرەیە نەماوە ئاگر و گڕی مێرگی ئاسمان بە سووتماونی هەوری لۆکەی نەزۆک پڕ لە خاڵ و قۆپەنە جەنگەڵێ کە جێژواونی پۆلەپۆڕی باڕیە جێگەمۆڵی کەمتیاور و گورگ و ڕێویە شۆڕەبی کە بۆتە داوری چاوکی بێنە شەوشنە زەل کە گەر تەیاوری تیر و قۆشەنە خۆشەویستەکەم لە پەنجەرەی نیوە تاوکی بوومە لێڵەوە چاوی من لە دیمەنی کچی بەیاونیە لە حەنجەرەی زەمانەوە گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزە وردەکانی کانیە باسی شەو مەکە نەشاو یەری شەوم باسی خەو مەکە لە لای هومێدێکەوە فێرە سەرڕەوم بەو دەمەت کە بۆنی سەد بەهاری لێوە دێ بۆنی دەشتی بەختیاری باوەشی چیای بەدەستی با بە گوڵچناوی لێوە دێ بۆنی سەکۆی بە کاگڵی بە ئاوپژاوی لێوە دێ پێم مەڵێ کە داکەوم پێم مەڵێ کە ئاڵی زاڵی شەو چاوی بێخەوی چڕە پێم مەڵێ نەهاوتنەوە ئەوەی کە چوون مەگری بۆ خەساوری بێگەڕاونەوە ڕێگەمان دوور و سەخت و قاقڕە خۆشەویستەکەم ئێمە نوێنەری خەباتی ڕۆژهەڵاتی سووریا و گرین فێر نەبووین بەزین و داوبەزین ڕاو نەهاتووە چاوی قاورە ماوەی کورد بە شەونمی گرین خۆشەویستەکەم لە پەنجەرەی نیوە تاوکی بوومە لێڵەوە چاوی من لە دیمەنی کچی بەیاونیە لە حەنجەرەی زەماونەوە گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزە وردەکانی کانیە بەخێر بێتەوە و دەنگت هەر خۆش بێت و هەر بمێنێت مامۆستا زۆر سپاس دەکەم دەمەوێت شعرێکی ترتان پێشکەش بکەم شعری نالی کە شعرێکی تایبەتە ئەگەر هاوکارانم لە گروپ نەمردم من ئەگەر ئەم جاورە بێتۆ نەچم شەرد بێ هەتاو خواورە بێتۆ دەروونم خاڵیە وەک نەی دەناڵێ هەوارێکی چ پڕ هاوارە بێتۆ بیناییم کوێرە هەڵ نایەت بەڕووی کەس مژەم یەک یەک دەڵێی بزماورە بێتۆ هەموو ئازایی ناڵینم دەناڵێ سەراپا میسلی مۆسیقاورە بێتۆ قەسەم بەو شەربەتی دیداوری پاکەت شەرابم عینی ژەهری ماورە بێتۆ لەکن تۆ خار و خەس گوڵزاورە بێ من لەکن من خەرمەنێ گوڵ خاورە بێتۆ
لكن من باوجودی ناس و ئەجناس کەسی تێدا نییە ئەم شاڕە بێتۆ هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەم ئێستا موو بەم و ئەغیاورە بێتۆ هەموو ڕۆژێ لە تاو هیجراونی ئەم ساڵ تەمەنای مردنی پێراورە بێتۆ لە حەسرەت سەرووی قەدت چاوی نالی دوو جۆگە یا دوو ڕووباورە بێتۆ زۆر سۆز دەست سپاس مەمنون مامۆستا ئارام زۆر بە جوانی ئەڵێت لەکن تۆ خار و خەس گوڵزارە بێ من لەکن من خەرمەنی گوڵخاورە بێتەوە هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەم ئێستا موو بەموو مەغیاورە بێتەوە مەبەستم لە مانای شارەکەیە خار و خەس مەبەستی لە دڕک و داڵە لەکن تۆ دڕک و داڵ هەمووی گوڵزارە بەڵام لەکن من گوڵزارێک هەمووی دڕک و داڵ بێتەوە کە تۆ نەبی هەموو گوڵزارێک دڕک و داڵە ڕاستە دەستەکان خۆش بێ مامۆستا هێ من ببورم مامۆستا ڕێبین هەموو میانەکانم ئەمڕۆ شعریان خوێندەوە حەزەکەم جێویستی شعرێکیش بین بە دەنگی تۆ وەڵاهی من لەگەڵەوەی کە خوشکەزای غەری پشدەری شاعرم بەڵام نە شعرم نووسیوە پڕۆگرامەکەی مە شعر نامێ هەر کەسێ بێت من شعر بخوێنێتەوە من کاتێک گوێبیستی شعر دەبم یاخود شعرێکە بینم پێم وایە هەموو پێکاتەکانی ژیان خۆی لە یەک بێشی وشەکانی ئەو شعرەدا دەدۆزێتەوە و دەبینێ لای من هەوێنی هەموو گۆرانیەک و دەستپێکی هەموو هەنگاوێکی سەرەتایی بۆ ناو دنیای گۆرانی هەوێنەکەی شعرە پیرۆزی شعر هێندە جوانە بە جۆرێک کە وەسەف ناکرێ کاتێک تۆ بتەوێ ماڵێک دروست بکەی ئەبێ لە سەرەتای بناغەکەیەوە دەست پێ بکەیت ئێخۆ سەرەتای دروستبوونی گۆرانیش ئەگەر شعر نەبێت دەبێت سوێت بەڵام من تەنها لە گۆرانێکی هونەرمەندی هاوڕێم کاکە دەرباز شێرزاد کە شعری ئەحمەد محەممەدی هاوڕێ ئەزیز و خۆشەویستمە ئاوازەکە و مۆسیقای هی من بوو کە پێشکەشی ئەوم کرد سێ کۆپلە بوو بەڵام کۆپلەی سێم بڕیارماندا کە بە شعر بخوێنینەوە مەگەر هەر ئەوتان پێشکەشکەم باشە خۆشحاڵە بین حەزەکەم جێویستی دەنگت بین بزانین تەنها کۆپلەیەکە بە گەورەی خۆتان ببوون سپاس من هەر سەودای شعرم دەکرد کەچی دڕکێ دەستی گرتم ویستم بۆنی هەڵاڵەکەم باڕەش هات زوو لێی بردم ئای شەوم سپارد بە تەنیایی و ڕۆژم بەخشی بە ئێوارە کەس گوڵێکی بۆ نەناردم لە گوڵزاری ئەم بەهارە دەستەکان خۆش بێت و هەر بشیت بەڵێ مامۆستان وردە وردە بەرەو کۆتایی پرۆگرامەکە ڕۆین سپاسان دەکەم ئەمڕۆ شعرنامەتان ئاوادان کردەوە مامۆستا ڕێبین دەمەوێت کۆتا بەرهەممان پێشکەشکەی بەڵام پێش ئەوە دەمێت باسی بەرهەمەکەت بکەین و بزانیم کۆتا بەرهەمەت چییە و ئەگەر تۆزێک باسمان بۆ بکەیت ئەم بەرهەمە پێکهاتەی دوو هونەرمەندی گەورەی میلەتەکەمە کە هەمومان شانازیان پێوە دەکەین هەردووکیان یادیان بەخێر هەمیشە ڕۆحیان شاد و هەمیشە لە دڵی ئێمەدا زیندون هەردوو هونەرمەندی پایە بەرز مامۆستا تار تۆفیق و هونەرمەندی گەورە عەلی مەردانە بۆیە مەقامەکەمان کردووە بە لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من بە مەقامیان بە گۆرانی بەڵێ بەڵێ ئەمە مەقامەکەیەتی بەستەکەشی هونەرمەندی گەورە عەلی مەردان فاتیمە دوو چاوی مەستت پڕتەلیسمی جوانیە فڵشراوی خۆشەویستی و ئاڕەقی یەزدانیە بەژن و باڵاکەت نمونەی هەیکەلی یۆنانیە
دار و لەنجەت مۆسیقایە بەستەیە گۆرانیە سپاس بەشعری ژوتمان سپاس دەستەکانتان خۆشوێ مامۆستا لالۆ زۆر زۆر خۆشحاڵ بووم بێگومان هەمووتان مامۆستا لالۆ ئەگەر بێمە لای بەڕێستان کۆتا قسەتان بۆ پرۆگرام وردە وردە بەرەو کۆتایی ئەڕۆین کۆتا پەیامتان بە بۆنەی شەوی هەڵدا و لەم پرۆگرامە و بۆ بینەرەکانمان ئەگەر شتێک مابێت بتەوێت بێڵێیت. من داوا لە هەموو کوردیەکەکەم چەندە بایەق بە نەورۆزە درێ ئەوەندەش بایەق بە شەوی یەڵدا بدرێ یا شەو چلە بدرێ چونکە هیچی کەمتر نییە لە نەورۆز. ئێمە 2 ساڵ وا لەسەر یەک لەگەڵ مامۆستا ئارامە ئەومان بەشدار بووین گرنگە بشێتە ناو ماڵەکانشەوە یعنی ماڵەکانش ئەو یاد چونکە بەڕاستی کللتور هەرە لایەنە گەورەکەی نەتەوەیمانە ئەگەر کللتور نەما نەتەوە نەماوە بەڕاستی چەندە دژایەتی کللتور بکرێ ئەوەندە دژایەتی نەتەوەکە بەگشتی کراوە گرنگە بایەخ بە کللتور بدرێت کە پێناسەی ڕاستەقینە و کرۆک و سیمای نەتەوەیمانە. من هیوادارم هەموو کوردێکی بەڕێز لە هەر جێیەکی ئەم دنیاە هەیە شەوی یەڵدا بە پیرۆز بزانێ و پەیڕەوی ئەو یادە بکاتەوە هەموو شەوی شەوچلە شەوچلە دەستەکان خۆش بێ بە ئومێدم پەیامەکە بگات و ئەم شەوی هەڵدایە کە لە ڕێگەی کەناڵی دیمەنەوە ئێمە لە شارنامە یادمان کردەوە هەموو خەڵکی کوردستانیش بتوانن یادکەنەوە بکەنە کللتورێک و زیندوو بکەنەوە کللتورە مامۆستا ڕێبین بێمە دەست خۆش بێ مامۆستا لالۆ زۆر سپاس دەکەم گەورەتکردین ئەمڕۆ شارنامە ڕازاندەوە و زۆر سپاس بۆ ئامادەبوونت مامۆستا ڕێبین ئەگەر کۆتا قسەی بەڕێستان وەرگرم شتێک مابێت ئێوەش پێڵێن کۆتا قسەی ئێوە. سپاس بۆ ئێوە سپاس بۆ تەلەڤیزیۆنی دیمەن و سپاس بۆ هەموو خۆشەویست و ئەزیز و گەورەکانم هیوادارم ئەم شەوی یەڵدایە هیوادارم چەندین شەوانی وەکو ئەم شەو کە شەوی یەڵدایە لەم تەلەڤیزیۆنە جوانە یاد بکرێتەوە بە پیرۆز ڕابگیرێ هیوادارم جارێکی کە هیوادارم میلەتی کورد لەوە تێبگا کە هونەر پلەیەکە هەموو کەسێک نایگاتێت بۆیە ئەو پلە بەرزەیە با بە میلەتەکەمان بڵێن بیپارێزن تاوەکو کۆی کاکەلالۆ فەرمووی نەتەوە لە بەین نەچێت. سوپاسان دەکەم. بەڵێ دەستخۆش بێت بێگومان ئێمە کەناڵی دیمەن بەردەوام لە قسمەت هونەرمەندان و لە خسمەت هونەرداین دەستخۆش بێت دووبارە بەخێر بیت و بەدەنگە خۆشکەت ئەمڕۆ میوانی ئێمە بوویت و شەعرنامە و شەوی یەڵدا و تەلەڤیزیۆنەکەی ئێمە ڕازاندەوە مامۆستا ئارام مستەوسف کۆتا قسەی بەڕێستان بێگومان ئێوەش ئەمڕۆ بە دەنگە زوڵاڵەکەتان لە شێعرنامەدا کە پرۆگرامەکەمان پرۆگرامێکی ئەدەبیە بەم دەنگە زوڵاڵی خۆتان بەرنامەکە ئێمەتان ڕازاندەوە کۆتاوتەی ئێوە. یەکێک لە مانا و واتاکانی یەڵدا لەدایکبوونە. لەدایکبوونێکی دووبارەیە لەدایکبوونی دووبارەی ڕووناکیە و زاڵبوونی ڕووناکیە بەسەر تاریکیدا و منیش تەنیا ئەوەندە دەڵێم هەر کەس تەوەلد دووبارە ژنیان ئەڵبەڵ سەعادەت ستارە ژنیان. ئەوە شعرێکی مەولەویە دەڵێ ئەوەی کە لەدایکبوونی دووبارەی نییە ئەڵبەت ئەستێرەی بەختەوەری نییە ئەستێرەی بەختەوەری لە ئاسماناندا بەدی ناکرێ. ڕاستە جوانە دەستەکان هیوادارم کە ئەستێرەی بەختەوەری هەموو لایەک لە گەشە و نەشەدا بێت. زۆر سپاس دەکەم گەورەتان کردین زۆر زۆر بەخێر بێن دووبارە بە ئومێدم پرۆگرامەکە بە دڵێ ئێوە بێت و شەوێکی خۆشتان لەگەڵ ئێمە بەسەر فرد بێت سپاسان دەکەم. سپاس دووبارە مامۆستا لالۆ ڕەنجدەر مامۆستا ڕێبین جەمال مامۆستا ئارام مستەوسفی سپاسان دەکەم ئەمڕۆژ شەوی یەڵدا و شارنامەتان ڕازاندەوە و دەمەوێت دووبارە سپاسی گروپی موزیک بکەم کاکە سامان عزیز کاکە سامان کاکە سامانێکی تری مەبەستم دوو سامانمان ئەمڕۆ لەگەڵە کاکە سۆران هەروە کاکە محەممەد کاکە ئەرشەد دەستان خۆش بێت گروپی موزیک هەروە سپاس بۆ میانانەی کە لێرە بوون سپاسان دەکەم بە ئومێدم پرۆگرامەکەتان بەدڵ بوو بێت دەستان خۆش بێت سپاس بۆ ستافی پرۆگرامی سپاس بۆ ستافی
پرۆگرامی شیعرنامە کە لە پشتی کامێرە لەگەڵمانە ماندوو بوون سپاس بۆ دووبارە بۆ میوانەکانم بە ئومێدم شەوی هێڵدای ئێوەمان جوانتر کردبێت لەم شەوەدا لەگەڵ پرۆگرامەکە ئێمە کاتێکی خۆشتان بەسەر بردبێت هەم شیعرەکان هەم بەرهەمەکان و هەم قسە خۆشەکانمان جێگەی ڕەزامەندی بینەرانی کەناڵی دیمەن بوو بێت سپاس بۆ یەک بەیەکی ئەستاف گەر ناویان بێنم حەز ناکەم لە بیریان کەم چکەم ڕۆ زۆر ماندوو بوون کاکە دەشتی کاکە هاوکار کاکە ئارام و کاکە یونس کامێرەمان دەستان خۆش بێت هەروە کاکە ئەزوەر کاکە بارزان سنجای ئامادەکار و دەرهێنەری پرۆگرام هەروە کاک دلێر عومەر کە لەگەڵمان ماندوو بەڕێوەبەری کەناڵی دیمەن و هەمیشە لە پرۆگرامەکانە لەگەڵمانە ماندوو دەبێت و سپاس بۆ سمەیە کە مەیکەپی هەمومانی کرد دەست خۆش بێت هەمیشە لە پرۆگرامەکان لەگەڵمانە ماندووە بێت سپاس بۆ هەموو لایەک بە ئومێدم هێڵدای شەوی هێڵدای ئێوەمان جوانتر کردبێت و بە ئومێد بەم کەلتورە لە نێو کووردا زیندوو بکرێتەوە و نەک لە نێو بەرنامەکانە بەڵکو لە نێو ماڵەکانیشە وەکو مامۆستا لالۆ ئاماژەی پێبدا یاد بکرێتەوە و زیندوو بکرێتەوە ئەم یادا و شەوچەرەی جوان ڕێک بخرێت لەم شەوەدا بە ئومێدم ئەم ساڵا کە یەکەم ڕۆژی زستانێکی پڕخێر و بەرەکەت بۆ هەموو لایەک و تا پرۆگرامێکی تری شیعرنامە بەخواتان دەست پێرم و خاتان لەگەڵ بەرهەمێکی مامۆستا ڕێبین ماڵاوەیتان لێ دەکەین و بەجێتان دێڵین فەرموو مامۆستا. لو راجع ورايشت وتراب وظليمة چندی دقريم بيسر وشين ما وظليمة أخو بس شاخيك وجسام وظليمة يا خو بس داخيك وسوتا وظليمة لمن أو محرمي أسرار نجيمي من يارات
ئەو هامدەمی غەمخوار و قەدیمی منە یاران ئەو گاوهەری شەهوار و یەتیمی منە یاران ئاخۆ چۆن ماوە لەسەد لاوە کوژاوە دڵی لە من فاتیمە دوو چاوی ماسێ پڕتەلیسمی جوانیەوە شەراوی خۆشەویستی و ئارەقیەت دانیەوە فاتیمە دوو چاوی ماستێ پڕتەلیسمی جوانیەوە شەراوی خۆشەویستی و ئارەقیەت دانیەوە فاتیمە دوو چاوی ماستێ شێتی کردم فاتیمە بەستەیە گۆرانیە فاتیمە دوو چاوی ماستن شێتی کردم فاتیمە شێتی کردم
باشە.